یانی تەڵاق لەسەر شتی وا ئەخورێ ئەمڕۆ ئێمە ئەیهێنن بۆ لامان یانی ئینسان عەجایبی دێ یانی پیاو تەڵاقی خواردوە لە ژنەکەی مەزەم بۆ حازر نەکەی تەڵاق کەوتبێ توخوا ئەوە پیاوە ژنی ئەدەنێ ها وەڵی تەڵاقی وایە تەلاو بەزەیت بۆ ئافرەتەیات وەڵی دەوەرە سەیری ئافرەتیان خستوە دەستی کێوە یەتیش پیاوەکە ئارە اعتیادی سنگیش دەڕەپەڕێن زۆر اعتیادیە بەلای توخوا ئەوە پیاوەتیە ئاخر باشە خەڵک چی لێ زیایدا بەم جۆرە پیاوانە تەڵاقی خواردووە لەسەر چی جاری وا هەیە وەڵا تەڵاق کەوتبێ بۆ دۆشەکە و لابردووە من هەر لەسەرەوە حەزمە کرد دانیشم تەڵاقی خواردووە لەسەر گۆڕینی جێگای قەنەفەیە کورسیە یانی عەجایبە لێ عەیبە کاکە تەڵاق لەسەر جیابوونەوەیەکی حەتمی ئەخورێ کە بتەوێ ئیتر لەگەڵ ئەم ژنە جیا بیتەوە بەس لەبەرەوە لەو کاتەیە ڕێت پێدرێ کە ئینسان لەسەر دین پەروەردە نەبوو ئیتر هەموو سنوورێتی ئەپەڕێنێ. ئەخر چی وای کرد لەوە کە ئەم میللەتە بەرەوە بڕوا؟ دینیان لێ دوور خستەوە. ئێستا کە دینیان لێ دوور خستوەتەوە جاری وا هەیە کە چاکەی سارد ئاڵێ تەڵاق کەوتبێ بۆ چا ساردەوێ ناوم. ئی خۆ نامری 5 دەقە سەبر بگرە با گەرمی کاتەوە بیخۆرەوە. یانی ژیانی ژن و مێردیە بەستیتەوە بە چایەکەوە؟ ساردە یا گەرمە؟ جاری وا هەیە ئافرەتیش هەیە یانی لەسەر جلوبەرگێ. تەڵاقم بە کەناڵی و جل و بەرگە لەبەر کەم ئەوانەش هاتووەتە لام ئەمیش دە تەڵاق کەوتم باشە لەسەر پێڵاوێ لەسەر ماڵی برادەرێکی لەسەر تەلەفۆنێ ئافرەت هەبووە تەڵاقی مێردەکەی یاوە ڕۆژانە کە هاتووەتەوە مێردەکەی داماوە ئیشی فیتەریشی کردووە ئەخر ئەو ئیشە ئافرەت و شت لێو کۆ نابێتەوە تۆ لە مەنتیقەیەکی سناعی ئەیت وەر پیاویە بۆ لام وەرە ئەبێ تەڵاق خۆی هەموو ئێوارێ دایناوە ئەمڕۆ سەیری ئافرەتت نەکردو قسەو لەگەڵا نەکردو تۆ تەواوی ئەخر ئەمە پەروەردەیە ئافرەتی لەسەر پەروەردەکەی لەو لاشەوە پەروەردەیە پیاوی لەسەر پەروەردەکرێت خوا نازانم یعنی تۆ چیت ئەچی ئافرەتی واهێنی کە نە حرمەتی دینی لایە نە حرمەتی تەڵاقی لایە نە حرمەتی بینی ژن و مێردی لایە هیچی لا نیە. یەعنی ئەمە قوڕەیشە، قوڕەیش دەچوو ئیلائەکەی ئەکرد تا یەکلایی بێتەوە ئایا تەڵاقی با یان نا. ئاخر ئیلاء خۆی لەم سەرەوە کە تا چوار مانگ گەوڕەی پێدراوە لە شەرعا هەبێ بۆ خۆی جۆرێکە لە ڕەحمکردن بە ئوممەت. کاکە ئەمەیان بکە ئەگەر زانیوەی گێڕیتەوە بیگێڕەوە ئەگەر زانی ناگێڕ مەیگێڕەوە. جگە لە ئیلائیش چیمان هەیە؟ هەجرمان هەیە کە ئەوە لە سوڕەی نیساء باسیەکەین لە جێی خۆیان. بەڵام لێرەیە یەعنی قوڕەیش بە قوڕەیشی خۆی درکی شتێکی کردبوو کە نابێ یەکسەر تەڵاق بە. هەندێ ئیجرائات هەیە پێش تەڵاق قەیچەکە باوە نەبکە. بەڵام ئەمڕۆ خەڵک بەقەر قوڕەیشیش بە ئاگا نییە لە ژیانی ژن و مێردایەتی کە ئەوان پێیانەوترا جاهیلیەت. ئەمڕۆ بە حساب عەسری عەولەمەیە و عولەما هەیە و خەڵکی تر ڕۆشنبیرە و پێشکەوتووە و ئاوا ژیانی ژن و مێردایەتی سوکایەتی پێکا بە شتێکی بەسیتەوە ئەیبەستێتەوە وەڵاهی تەڵاق لەسەر شتی وا خوراوە لە ڕووم نایە بیڵێم لەم مەجلیسە بەخوا لەسەر شتی وا خوراوە لە ڕووم نایە بیڵێم لەم مەجلیسە ئەمەندە هیچە ئەمەندە بچووکە یعنی بەداخەوە بەڕاستی یعنی تۆ کچە دەی بەشوو کاکە پیاوێکی پیاوانی بۆ هەڵبژێرە دەرسی پێشوو باسمان کرد کوڕیش ژنی بۆ هێنی یا خۆت ژنە هێنی کاکە ئافرەتێک هەڵبژێرە شایستەوە بێ لەگەڵی بژیت نەک ژیانی ژن و مێردایەتی ببەستێتەوە بە شتی واوە یەعنی ئینسان هەر تەسەوری ناکا.